پێغەمبەری خوا عەلەیه الصلاة والسلام حەسەن و حوسەین کە نەوەی بوون پێی دەفەرموون أعيذكما بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة وهذا ما عوذ به أبوكما إبراهيم إسحاق وإسماعيل. پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام ئەو دوعایەی دەکرد بۆ پاراستنی حەسەن و حوسەین لە چاوپیسی، لە دووبشک و مارپێوەدان و دەیفەرموو باپیرە گەورەشتان ئیبڕاهیم دوو کوڕەکانی خۆی کە ئیسحاق و ئیسماعیل بووە بەو دوعایە دەیپاراستن، دوعای ئەوەی بۆ دەکردن، أعيذكما بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة، من كل عين لامة، ئەوە چاوپیسیەکەیە. کەواتە براکانم ئەمە واقعە، پێویستە خۆتی لێ بپارێزی، الدفع، وقایەی لێ بکەی، وە کە تووشیشت بوو پێویستە عیلاجی خۆت بکەی.